سەبارەت بە کۆی ئاماری ڕووداوەکان و کار و چالاکیمان لە ماوەی ساڵی 2019 کۆی گشتی ئەو ڕووداوانەی کە تۆمار کراون بریتییە لە 643 ڕووداوی جۆراوجۆر. لە کۆی ئەو 643 ڕووداوی جۆراوجۆرە 597 ڕووداوی ئاگرکەوتنەوەی جۆراوجۆر تۆمار کراوە و زائیدەن 11 حاڵەتی خنکان تۆمار کراوە و لەگەڵ شەش ڕووداوی لافاو و هەروەها لەگەڵ 26 حاڵەتی ڕزگارکردن و زائیدەن سێ ڕووداوی هەڵدێران تۆمار کراوە. لە کۆی ئەو 597 ڕووداوە دیارە 65 ڕووداوی ئاگرکەوتنەوە لە ماڵان تۆمار کراوە، هۆکارەکانیشان زیاتر بەهۆی شۆرتی کارەبایی هۆکارەکانیشان زیاتر بەهۆی شۆرتی کارەبایی و بوتڵی غازەوە بوویە و 346 ڕووداوی ئاگرکەوتنەوە لە پوش و پاوان تۆمار کراوە کە بەو هۆیەوە بە شێوەی نزیکراوەیی 11802 دۆنم لە پوش و پاوان سووتاوە بە شێوەی نزیکراوەیی. سەبارەت بە 11 خنکانی هاوڵاتیان بەداخەوە دەبینین لە کۆی ئەو یازدەیە چواریان مناڵن و ئەوانی تریش لە تەمەنی گەنجی و هەروەها بەساڵاچووشی تێدایە. بەنسبەت زیانی مادی و زیانی گیانی بەداخەوە کە باسم کرد زیانی گیانی تۆمار کرا کە بریتی بوو لە 11 کەس کە لە نێو ڕووباردا خنکابوون و بەنسبەت زیانە مادی بەپێی ئەو خەملاندنەی کە لە بەڕێوەبەرایەتیمان خەملاندنی لەبۆ کراوە دەخەملێندرێت بە 368 ملیۆن و 24 هەزار دینار دەخەملێندرێ. ئەگەر بەراورد بکەین بە ساڵی 2018 ئایا ڕووداوەکان زیادی کردوون یاخود کەمی کردوون؟ لە ساڵی 2019 ڕووداوەکان زیادی کردوون بە جۆرێک لە ساڵی 2018 تەنها 496 ڕووداوی جۆراوجۆر تۆمار کرا، بەڵام لە ساڵی 2019 ڕووداوەکان زیادی کردوون بریتییە لە 643 ڕووداوی جۆراوجۆر.